خودایە من بە عیلم و زانیاری خۆت داوای خێر و چاکەت لێ دەکەم و کار و باری خۆم بە تۆ دەسپێرم. خودایە بە قودرەت و توانای خۆت داوای توانات لێ دەکەم. خودایە لە فەزڵ و گەورەییت داوات لێ دەکەم. خودایە بەڕاستی تۆ دەتوانیت و من ناتوانم، تۆ دەزانیت و من نازانم، تۆ زۆر زانای بە نهێنیەکان و غەیبەکان، خودایە تۆ دەزانیت ئەگەر ئەم کارە سوود و خێری تێدایە بۆ خۆم و ئایین و ژیان و کۆتایی تەمەنم یان ئێستا و کۆتاییم، خودایە ئەوە بە نسیبمی بکە و ئاسانی بکە بۆم و پاشان سوود و بەرەکەتیشی تێ بکە بۆم. خودایە خۆت باش دەزانیت خۆ ئەگەر ئەم کارە شەڕە و خراپە بۆ خۆم و ئایین و ژیان و کۆتایی تەمەنم یان ئێستا و کۆتاییم خودایە ئەوە پێم نەبەخشیت و لێمی دوور بخەرەوە و منیش لەو دوور بخەرەوە و بۆشمی ئاسان نەکەی کە ئەنجامی بدەم سوود و خێرم بە نسیب بکە لە هەر شوێنێکە و پاشان ڕازیم بکە پێی.